بەهۆی کۆمەڵێ بەناو مەلای دەمشڕەوە کە ڕۆژانە زمانیان دەکەنەوە لە خەڵک هەر لەم حەفتەیەدا 1,000,000 جنێو بۆ مەلا نووسراوە. بەناوی خودای بەخشنده و میرەبان سڵاو لە هەموو لاگاز زیزان و خۆشەویستانم. جارێکی تر هاتمەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی کورتە وتارێکی تر بە هیوای ئەوەی تا کۆتایی گوێبیستی ببن. ئەوەی کە جێگای داخ و نیگەرانیە بەشێک لە مەلاو بانخوازەکان لەسەر میلبەرەکانیانەوە کەوتوونەتە سوکایەتیکردن بە هەموو چین و توێژەکانی کۆمەڵگا بە کەسایەت و سەر جەماینەکانی تر. بەڕاستی کاتێوە هاتووە کە سنوورێک دیاری بکرێت بۆ ئەم مەلاو بانخوازانە چیتر سوکایەتی بە ئەم کۆمەڵگایان نەکەن. خۆی سێرەکە لێرەدایە ئەم مەلاو بانخوازانە ئەیانوێ ئەم کۆمەڵگای وەکەوان بیرکەنەوە، وەکەوان قسە بکەن، تەنانەت دەم و چاویشان هەر وەکەوان بێت، دانیشتن و هەڵسوکەوت و خواردن و خواردنەوەشان وەکەوان بێت. ڕێک کۆپیەک بین وەگەوان دەبێت ڕۆبۆتێک بین بەدەست مەلاوە. شتی وا چۆنە بێ کاکە؟ لە تەواوی دنیا شتی وا نییە. لە سێ وڵات و دەوڵەتێکا بۆ هەموو خەڵکەکەی وەکو یەک بیرکاتەوە، وەکو یەک قسە بکات، وەکو یەک دانیشتو و هەڵسوکەوت بکات. ئەوەتا خوا لە قورئانە فەرمێت ولا يزالون مختلفين، خوا فرمي يوم ان دروس كرو تا قيامت بيرو بوسوني جواسا نبيت بلا ملالا نخير نابه هيز بيرو بوسوني چي جواسا يبي ابي رق وق من بير كيتو وق من بير نكيتو ابي بكو جري كافري او تا ملايق لسر من برو باشترا علي هر کس دينك خوي گوري بو وزر دشتي ابي بكو جري بو با وچيلي خوا لشوني خوا لجي خوا برياري كشني خلق دركا لكاتك خال قرآن فرمي قل الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر. خوا فرمي في غمس الله وسلم تو حق الراسب وخلق الله خلق أزادة كفر الله بجري، إيمان الله بجري، إسلام الله بجري، عيني شتر الله بجري أزادة. خدا أزادي دا بمروفكات كسي ملا أزادي بمروفكات نادا دل أبيوكم من ريك ومن بركيتو بهوكم مل بناو ملاي دم شروا كروجان زماني عندك أنا ولا خلق هەر لەم حەفتەیەدا 1,000,000 جنێو بۆ مەلا نووسراوە. هەر ئەمڕۆ من لەناو سەیارە و لە شوێنێکا کە نانم لێ خواردووە تا گەیشتن لە سیستێمانی بۆ هەولێر 100 کۆندرە خراوەتە دەمی مەلاوە. هەر خەڵک بە ئاشکرا بەناو مەلا کە قەت ئەو سوکایەتێ بە میلەتی لەناو میلەتی کوردانە بووە. بەڵام خەتای ئەوانەیە کە جنێو دەڵێن نەخێر، خەتای ئەو کەسەیە کە بە ناحەق و ناڕەوا دەم لە خەڵک دەکاتەوە. ئێما ئەمڕۆ پێویستە لەسەر ئەم بابەتە بوەستین کە کوردستانی مەشغوڵ کردووە کە دەستگا ئیعلامیەکان گەورەتریشی دەکەن لە حەجمی خۆی. ئەویش ئەوەیە بەناو مەلایەک کەبلە کە ئیشێکیکەی هەیە و وەزارەتی ئەوقاف بۆ مەلا نەکاتی خۆی کردوێتی بە مەلا دێ کەسێک گۆرانیەک دەڵێ، گۆرانی دەڵێت چاشی کردووە، خراپی وتووە، هەرچێکی کردووە، خوا لە قیامەتا لە تۆ ناپرسێتەوە بۆ ئەو وای کرد، خوا لە خۆت دەپرسێتەوە، چونکە تۆ نەبەرپرسی یەکەمی وڵاتی، نە دەستگای ئاسایشی، نە لیژنەی فتوای هەرێمی، نە بەرپرسی زانایانی، نە مەسئولی وەزارەتی ئەوقافی، کابرایەکی لە ماڵی خۆتای لە میحرابی مزگەوتێکا ئیمامەتیەکت هەیە. ئەمر بەرچاکە و نەهی لە خراپە دەکەی، دەچم تەلەفۆنی بۆ دەکەم، کچە باشەکەم، خوشکە بەڕێزەکەم، ئەم کارەی تۆ، ئەم گۆرانیەی تۆ ناشەرعیە. بە قسەی برات و ئەم مامۆستا بەڕێزەی خۆت بکە، لە خوا بەترسە بگەڕێەوە بۆ لای خوا و تەوبە بکە، شێوازەکەت بگۆڕە. ئەویش دنیایەک مەمنون دەبێەوە مامەستا هەردوو دەستە ماز دەکەم وەکو باوکم، یان ئەو پەڕی جواب ناداتەوە تۆ بۆ قیامەتی خۆت ئامۆژگاری خۆت گەیان. بەڵام تۆ دێی لەبەر سپلیت بە کەماڵی ئیسراحەت لەسەر مینبەر نی حەماسەت گەپێتی و خەڵکت لەبەرەوە ڕوو بێت، کامیرەت ئامادە کردووە بە ئیسراحەتی خۆت لایڤ یەک دەکەیەوە و ڤیدۆیەکدا دەبەزێنی بە کچە کوردێکی هەورامی دەڵێیت دەڵا هەورامیەک. ئەخر زانی ئەو وشەیە چەند ناشیرینە؟ من و تۆ قبوڵمانە بە کچەکەمان بڵێن دێڵە سەگ. هەر ئەو سەگانەی کە سەگی مێینەن و بەچکە بەخێو دەکەن ئێستا زمانیان هەبووە دەچوونە دادگا دەعوایان قەید دەکەن. سەگێکی دێو چ تاوانێکی هەیە ئینسانی خلافی پێ بشوکێنی؟ وانییە خوا وەلەقەد کەڕەمنا بەنی ئادەم، مرۆڤ بەڕێزە. مرۆڤ ئەگەر تاوانی کرد، گوناهی کرد، گوناه بێ ئەوە لای خوایە، تاوان بێ سزاکەی لە دنیا و لە قیامەتا هەیە. ئەگەر گوناه بێ لە بینی خۆی خوادا، خوایان لێ خۆش دەبێ یان سزای دەدا، ئیشی من و تۆ نییە. ئەگەر تاوان بوو بۆ کۆمەڵگا خراپ بوو، کاکە یاسا هەیە، یاسا بەرەو ڕووی دەبێتەوە بە پێی بەندی یاسایی سزای خۆی لەگەڵ دەکات. بەڵام تۆ مافی ئەوە نەپی بڵێیت دەڵا هەورامیەت، ئەمجا دەڵەکەشت تۆ بە دێڵە سەگ ناوت بردووە، ئەمجا ئەو هەموو هەورامیە. هەورامی ڕەم هەر پەنجەیەکیان هونەرێکی لەدەبارێ، خودا هەورامی لە دین و ئەخلاقا ڕەمز بوون بۆ کوردەواری. ئەگەر دین و
مدرسه دینی و ملاه ابو بیا کوردستان له هورمان و دهاتو له مدرسه کان شیخ بیاری هورمان و تویالو بیاره و کاکا استاج مدرسه بیاره از هری شیخ کوردستان حتی استاکانش او چتا وان باره او کسې بناوی ملا و سکاتی به افته دکا پیدا له نصیحت جواز له قول فضیحت دوا هورامیش انجا باوش کس گنجک چپلای گلیه ده لین عادت چی دکا خوای گله توی نه کدو چاو دیر بسره خلقه برو نصیحت یام کا امجام کوردستان برزان او کسانه ضعف خوای اندر دخل او چون کس کچه گورانی بلو او نزیک 2 میلیون خلق سیدی دکا امام صایب برس حزر گیله تو گرتوب چی 10000 کس سیدت کا